سڵاوتان لێبێ، چۆنن مناڵە ئازیزەکانی هاوڕێم؟ هیوادارم کە زۆر زۆر باش بن. دووبارە گەڕاومەتەوە لاتان لە بەرنامە جوانەکەی ڕەنگەکان کە پڕە لە ڕەنگی جوان، پڕە لە وێنە و کاری دەستی جوان بۆ ئێوەی ئازیز. بۆ ئەم جارەش وێنەیەکی زۆر جوانم بۆ ئامادە کردوون، ئەزانن وێنەی چی دروست دەکەم ئەم بەرنامەیە؟ وێنەی مشک دروست دەکەین. مشک، ئینجا ئێستا مشکێکی جوان ئەهێنین ئیکینە سەر ئەم کاغەزە سپیەمان، ئینجا لەگەڵ منە ئێوەش کەرەستەکانتان ئامادەکەن با دەست بکەین بە کێشانی وێنەکەمان. ئەزانن پێویستمان بە چییە؟ بێگومان ئێوە زیرەکن ئەزان کە پێویستمان بە کاغەزێکی سپی ئەبێت، هەروەها ڕەنگی ڕەساسیم پێویستە لەگەڵ ڕەنگێکی پەمەیی، بام پەمەیی جوانە بێنم. وەکو هەمیشە پێنووسێکم پێویستە لەگەڵ ماچیکێکی ڕەنگی ڕەش. بێگومان ئەزانم ڕەنگە ڕەشەم بۆچیە هەموو جارێ؟ ئەی ئافەرم چەند زیرەکن ئێوە، بەوەی کە هێڵەکانی پێ تۆخ بکەمەوانێ. سەرەتا من بە پێنووسەکەم دەست پێەکەم، وەکو هەموو جارێک پێم وتون بۆ ئەوەی کە هەچ هەڵەیەکم کرد بتوانم بیسڕمەوانێ. ئینجا سێ من لێرەیە لە بەشی خوارەوە دەست پێەکەین. چی دروست دەکەین؟ ئەم هێمایەم بۆ دروستکەن لەگەڵ منە، سەرنج بن بەم شێوەیە ئەم هێمایەم بۆ دروستکەن. ئەگەر هاتوو زانیتان هێماکەتان ڕێک نییە، ئەتوانن بەم شێوەیە بەشە ناڕێکەکەی لا ببەن و ڕێکی بکەنەوە بۆ ئەوەی کە بە جوانی بۆتان دەرچێ. ئەگەریش نەتانتوانی بەم شێوازە دروستی بکەن، ئەتوانن پەڕەکەتان بکەنە سەر ئەم لایە، ژمارە 8ی ئینگلیزی دروستکەن. باشە، ئەنجا سەمن ئەمە لێرەیە تەواو ئەەکەم. ئەنجا لە بەشی خوارەوەی ئەم هێمایە وەکو سێگۆشەیەک، من سێگۆشەیەکە کێشم، بەڵام سێگۆشەیەکی تیژنا، لە بەشی پێشەوەی کەمێک بەم شێوازە خڕی ئەەکەمەوە. بێگومان دوایی ئەم هێڵانە ئەسڕمەوانێ کاتێک کە بە ماجیکە ڕەشەکەم بەسەریایەوە. ئەنجا لەم بەشەی سەرەوە بەم شێوەیە بازنەیەکی، یان با بڵێ نیوە بازنەیەکی گەورە کێشم بەم شێوازە. لێرەشە ئەمەم بۆ دروست کەن. ئینجا سەر ماجیکە ڕەشەکە. با لێرەوە دەست پێ بکەم، ئەم هێڵە تۆخەکەمەوە بەم شێوەیە. لێرەیە ئینجا چای مشکەکەم دروست دەکەم، ئینجا سمێڵی مشکەکەم بەم شێوازە بە سێ هێڵ دروست دەکەم. ئینجا دەستەکەم بە سڕینەوەی ئەو هێڵە زیادانەی کە کێشا بووم بەم شێوەیە. هەرچ هێڵێک کە زیادەیە ئەیکوژێنینەوە یاخود ئەیسڕینەوە. ئینجا دەستەکەین بە دانانی ڕەنگەکان. سەرەتا با من لە کلکەکەیەوە دەست پێ بکەم، چونکە زۆر زۆر حەزم لەم ڕەنگە پەمەیەیە، ڕەنگی پەمەیەکی زۆر زۆر جوانە. کلکەکەی بەم ڕەنگە پەمەیە جوانە پەمەیی پەمەیەکەم. ئێوە مشکتان بینیوە لە ڕاستیە یاخود لە فیلم کارتۆنەکان و لە تەلەفیزۆنەکانە، کلکی ڕەنگەکەی پەمەییە و لاشەکەشی ڕەنگەکەی ڕەساسیە. جا ئێسە ئێمە کە کلکەکەیمان ڕەنگ کرد بە ڕەنگی پەمەیی، دەستەکەین بە ڕەنگکردنی لاشەی مشکەکە بە ڕەنگی ڕەساسی. جا بە ئاوا جوان جوان تۆخم کردەوە. ئینجا ئەمە ڕەنگە ڕەساسیەکەمە کە بەکاریێنم، بەشی ناوەوەی لاشەی مشکەکەم بەم شێوەیە هەمووی جوان جوان بە ڕەنگی ڕەساسی پڕەکەمەوە. من لێرەیە ڕەنگە ڕەساسیەکەم کاڵە بۆیە بە توندی دەست دائەگرم واتە ڕەنگەکەم بە تۆخی دائەنێم بۆی کە ڕەنگێکی ڕەساسی تۆخم بۆ دەربچێت. بەم شێوازە بە یەک ئاڕاستە بەردەوامە بم و هەموو بەشی ناوەوەی مشکەکەم بە ڕەنگی ڕەساسی پڕەکەمەوە. بەم شێوەیە هەموو بەشی ناوەوەی مشکەکەم بە ڕەنگی ڕەساسی پڕ کردەوە ئینجا ئێمە سەر ئەم هێما ئەم هێمایە زانن بوو بەچی ئەم هێمایە بوو بە گوێچکەی مشکەکە هەر بەم ڕەنگە ڕەساسیە بەڵام ئەم جارەیان بە کاڵی گوێچکەی مشکەکەشم ڕەنگی ڕەساسیەکەم. ئەنجا هەن لە مشکەکان ئەگەر بینیبێتتان بەشی ناوەوەی گوێچکەکانیان ڕەنگێکی پەمەییشی تایە ئەنجا هەر بەم ڕەنگە پەمەیە لە ناوەوەی گوێچکەکەیە بەم شێوازە ڕەنگێکی پەمەیش دانێم بەڵام زۆر بە کاڵی. لێرەش بە هەمان شێواز. جا توانن لەگەڵ ڕەنگە ڕەساسیەکە بەم شێوەیە تێکەڵ بە یەکتری بکەنەوە. ئینجا دەموچاوی مشکەکەم ئەمێنێ ئەمیش بە هەمان شێوە هەر بە ڕەنگە ڕەساسیەکە پڕەکەمەوە. ببینن بەم شێوازە هاتینە کۆتایی ڕەنگکردنی ئەم وێنەی ئەم جارەمان کە وێنەی مشکێک بوو کە زۆر بە ئاسانی بە دوو ڕەنگی زۆر جوان توانیمان وێنەی مشکێک دروست کەین ئینجا ئێوەش زیرەکانە لەگەڵ منە دڵنیام کە دروستان کردوێتەوە ئەنجا ئەچینە لای بڕگەی دووەممان کە کاری دەستیە ڕاکەن خێرا کەرەستەی کارە دەستیەکەتان بێنن و با بچینە لای بڕگەی دووەممان فەرموون. سڵاوتان لێبێ هاوڕێ جوانەکانم چۆنن گەڕامەوە لاتان لە بڕگەی دووەمە بڕگەی دووەمیش وەکو هەموو جارێک کاری دەستیە ئەنجا کاری دەستی ئەم جارەیەم بۆ ئێوە ئاشکرایە لە بڕی کەرەستەکانم ئامادە کردووە ئێوە یەکسەر زیرەکانە ئەزانن کە من پەلکە زێڕینەتان بۆ دروستەکەم ئەزانن بۆچی ئەڵێم کە ئێوە زیرەکن لە برەوەی کازانن کاغەزێکی شینم هەیە وەکو ئاسمان دوو پارچە کاغەزی سپیم هەیە وەکو هەور بێگومان ئەم ڕەنگانەشم هەیە کە ڕەنگە جوانەکانی پەلکە زێڕینن ئینجا ئێستا دەست دەکەین بە دانانی ئەم پارچە کاغەزانە و بێگومان کە تیرەشم پێویستە دەست پێکەین و لەگەڵ منە ئێوەش سەیری من بکەن ئەگەریش ئەتوانن کەرەستەکانتان بێنن و با دەست پێ بکەین سەرەتا پێویستەکە کە کاغەزە شینەکەمان کە بەم شێوازەیە بەم شێوەیە دایبنین ئەجا ئەم دوو پارچە هەورەی کە حازرم کردووە پێشتر بۆ ئێوە لە بەشی لای ڕاست و چەپی کاغەزە شینەکەم دائەنێم بەم شێوەیە ئەم پارچەیەک هەور ئەنجا هەورەکەی تریشم لە لای ڕاستەوە دائەنێم بۆ ئێوە. هەردوو هەورەکەم بەم شێوەیە دائەنێم و ئینجا کەمێک چاوەڕێ بمە تاوەکو بە باشی پێکەوە ئەنووسێن و وشکە بنەوە. ئەنجا دەستەکەین بە دانانی ڕەنگەکانی پەلکە زێڕینە، بێگومان یەکەم ڕەنگم سوورە، لێرەیە سوور دائەنێم. بەم شێوەیە ئەمە سوور، ئینجا دوای ئەوە ڕەنگی پرتەقاڵیم هەیە. سوور پرتەقاڵی، ئینجا دوای ئەوە زانن ڕەنگی چییە؟ ئەفەرم، دوای ئەوە ڕەنگی زەردە، ئەمەش ڕەنگە زەردەکەم. ئەجا دوای ئەوە ڕەنگی سەوزیات، سوور، پرتەقاڵی، زەرد، سەوز. ئەنج دوایەوە دوو ڕەنگی تری زۆر جوانمان هەیە، ئەوانیش پێکەوە دائەنێین. ئەمە سەوز. ئەنجا سوور، پرتەقاڵی، زەرد، سەوز، ئەنجا ڕەنگی شینم هەیە. ڕەنگە شینەکەشم لێرە دانێم. کۆتا ڕەنگ کە هەمە ئەم ڕەنگە مۆرە جوانەیە کە لێرەی دائەنێم. ئەمە هەموو ڕەنگەکان بوو کە دامنا لەسەر هەورەکەم. ئینجا ئەم دوو ڕەنگە ماجیکە شینەم هەیە، من پێم خۆش بوو وێنەکەتان بۆ جوانتر بکەم یاخود کارە دەستەکەتان بۆ جوانتر بکەم، ئەتوانن بەم شێوازە لە بەشی دەرەوەی هەورەکەیە بەم ماجیکە شینە هێڵ بکێشن. ببینن بەم شێوەیە من چیم دروست کرد بۆ ئێوە، پەلکە زێڕینەیەکی زۆر جوانم دروست کرد کە ڕەنگەکانی پەلکە زێڕینەم بە کاغەزی ڕەنگاو ڕەنگ بۆ ئێوە ئامادە کردبوو لەگەڵ هەورێک و پاشان کاغەزێکی شین کە وەکو ئاسمانێک بۆ ئێوە دروستم کرد. ئەنجا هیوادارم کە ئێوەش توانی بێتان لەگەڵ منا دروستی بکەن، ئەگەریش نەتان توانی ئێستا لەگەڵ منا دروستی بکەن لەبیرتان نەچێت کە ئێمە ئەم بەرنامانە هەمووی لە channel ی یوتوبی کورسات Kids بۆ ئێوە دووبارە دائەنێینەوە بۆی کە هەموو وێنەکان و هەموو کارە دەستیەکان دووبارە ببینن و دروستی بکەنەوە. هەتا بەرنامەیەکی تر من هیوادارم کە ئێوە زۆر زۆر باش بن و بتوانن هەمیشە بینەری بەرنامە جوانەکەی من بن. تا بەرنامەیەکی تر من بە خواتان ئەسپێرم و خواتان لەگەڵ.